بەڵێ لەگەڵتان بەردەوامە بین. مناڵ پەروەردەکردن ئیشێکی زۆر زۆر قورسە سەرکە ئەمە لەلای خۆمان هەیە ئەڵێ مناڵ خۆی زۆر عەزیزە بەڵام پەروەردەکردنەکەی لە خۆی ئازیزترە بەڵام چۆن پەروەردەی بکەیت ئا ئەمە ئەو بابەتە گرنگەکەیە زۆرێک لە دایک و باوکەکان لەم سەردەمەیە بۆ نمونە دوای فەترەیەک ئیتر ئەڵێن بۆ نمونە منداڵەکەم پەروەردەی لە دەستی من دەرچووە بەڵام زۆرێک لە دایک و باوکەکان ئەگەر ئەزمونیان وەربگیرێت سەرکۆ ئەوانەی کە توانیویانە لەگەڵ مناڵەکانیان بن بە هاوڕێ ئەڵێن ئێمە سەرکەوتوو بووین تەنانەت لە قۆناغێکی گرنگ هەستیار وەکو تەمەنی باڵغ بوون وەکو هەرزەکاری کە تەمەنێکە زۆر جار ئەبینی مناڵەکە زۆر بە گوێی دایک و باوک ناکا بەڵام تۆ ئەبێت بتوانیت هاوڕێیەکی باشی بیت جدی بیت لەگەڵیشا لە پاڵیشا ئەمە واکا بتوانێت ئەو قۆناغە هەستیارەش بپەڕێنیت تێیپەڕێنی بۆی کە لە کۆتاییا ئەو منداڵە ببێت بە منداڵێک و مرۆڤێکی باش کە خزمەت بە دایک و باوکی بکا، بە کۆمەڵگاکەی بکا، لە هەمووشی گرنگتر بۆ خۆی باش بێت. پێویستی بە چیە؟ بە بناغەیەکی باش. ئەی تەبعەن ئەو کە بناغەیە تۆ لە گرنگە. مناڵیەوە لە سەرەتای ئەوەی کە مناڵ شیر ئەخوا سەیری چاوی دایکی ئەکا ئەم گفتوگۆیە دروست ئەبێت. چونکە پێی ئەڵێن ئەمە شتێکی خواییە بەڵام ئەگەر ئەم منداڵە ئەم پەیوەندیە باشەی لەگەڵ دایکا دروست کرد ئەم دایکە توانی ئەم پەیوەندییە بپارێزێت و بە پێی قۆناغەکانی تەمەنی لە هەرزەکارییا هیچ شتێ خەمی نەبێت. بۆ؟ لەبەرئەوەی کە ئەتوانێ بە باشی لەگەڵ مناڵەکەیا ڕابێ. بەڵام تۆ هەر لە مناڵیەوە مناڵەکەی خۆت پشت گوێ خست و قسەو لەگەڵ نەکرد و مناڵ لە قۆناغێکا بەردەوام پرسیار ئەکات. مێروولەیەک ئەڕوا ئەمە پرسیار لەسەر مێروولەیەکە. شتێک ئەبینێ ڕەنگێکی جیاواز ئەبینێ پرسیار لەسەر ئەم ڕەنگە ئەکا. بڕوا بکە سەحەر من ئەو مامۆستا بەڕێزەی ئەمڕۆش لامانە یەکسەر چوینە ناو پرۆگرامەکە ویستم کۆمەڵێ بابەت با مەمژەی پێ بەم یعنی مناڵ لە مناڵی خۆیان هونەرێکی تایە زۆر زۆر جوانە ئەم هونەرە ئەو بینینەی مناڵ هەیەتی هیچ کەسێک نیەتی جیاوازە ڕوانە بۆ ژیان. بۆچی یعنی وەرە مناڵە بینی وەرەقەیەکی بەرێ بڵێ ڕەسمێکم بۆ بکە کە باوکێ بینێ بە پێوە زۆر زۆر بەرزە شتێکی زۆر زۆر درێژەکات خۆی ڕەسم نییە باشە تێگەیشتنی مناڵەکەی بۆ شتەکانی چواردەوری بەڵام ئایا لەم تێگەیشتنەوە تۆ چۆن گفتوگۆی لەگەڵەکەی بۆی ڕوونەکەیتەوە؟ باشە کەواتە پەیوەندی کردن، قسە کردن، گرنگیدان بە منداڵ زۆر گرنگە، بەڵام ئێستا بینیم بە پێچەوانەکەشەوە هەیە، ماڵی وا هەیە منداڵ سالاریە، ئەمەنە بەڵێ بەڵێیان بۆ منداڵەکە کردووە، ئەمەنە نازیان داوەتێ، زۆر جار دایک و باوکەکە خۆی ئەترسێ ئەڵێ ئەگەر نەبم ئەم مناڵە چی بەسەریا دێ، کەواتە ئەم بابەتانە ئەوەی کە بەڕاستی نە شیشەکە بسوتێ نە کەبابەکە چۆن ئەبێ بکرێ لە پەروەردەی منداڵا، ئەوە ئەو بابەتەی ئێمە قسەکردن لەسەری بەجێ هێڵین بۆ بەڕێز مامۆستا شەهلا عەلی کە بەڕێزیان سەرپەرشتیاری پەروەردەیین. زۆر زۆر بەخێر بێی مامۆستا. زۆر بەخێر بێی ئێمە مامۆستا باسی سوپاس. بناغەی پەروەردەمان کرد. من لە پزیشکێک ئەمەم 20 وتیان دایکێک چوو بۆ لای مناڵەکەی وتی مناڵەکەم چەند ساڵێکیە بێ چۆن پەروەردەی کەم دکتۆر وتی زۆر درەنگ هاتووی ئەبووی لە کاتێکا لە سکتا بوایە تۆ دەستە پێ کردایە هەرچەند لانەی بابەتەکە زۆر سەخت بێ بەڕاستی لەو کاتەوە بەڵام بەڕاستی ئەم بناغەیە چۆن ئەنرێت مامۆستا شەهلا؟ سەحەر خان پرۆسەی پەروەردە کردن کارێکی ئاسان نییە بەڕاستی من ئەڵێم کارێکی دژوار و سەختە زۆربەی دایکان و باوکان و پەروەردکاران زۆر بە سادە و ساکاری سەیری ئەکەن ئەڵێ من جا هەمووشی لە خۆی ڕازیە ئەڵێ من شارەزاییم هەیە لە پەروەردەکردنە بەڵام نە بەداخەوە ئەم شارەزاییە ئەبێ تۆ وەریبگری، زۆر ئاساییە بەلای منەوە من بچم بەدواداچوون بکەم، سوود لە کەسانی پسپۆڕ وەربگرم، هاوکارم بن کە من چۆن کە چوومەتە قۆناغێکەوە، قۆناغی هاوسەرگیری، تەبعەن ئێمە وەکو خۆتان ئەزانن کە دەست ئەکرێ بە هاوسەرگیری، پرۆسەیەکەیە ئەبێ ئەو کچ و کوڕە بچن ئەو خولە ببینن چۆن مامەڵە لەگەڵ یەکتری ئەکەن، منیش کە بڕیارمە ببم بە دایک ئەبێ خۆم لەوە پێشتر ئامادە کردبێ ئەگەر بمەوێ مناڵێکی تەندروستی دەروون دروست بۆ کۆمەڵگا و بۆ خۆشم بێمە کایەوە. پەروەردەکردنی مناڵ. لە سەرەتاوە زۆربەی زانایان ئەوە لێک ئەیەنەوە کە باسیش کراوە و دەرکەوتووە لە لە سکی دایکەوە لە ڕەحمی دایکەوە ئەو مناڵە کە دروستە بێت سبحانە وا دروستە بێ 80% بۆ 90ی هەموو جسمی مناڵ تەکمیلە ئەبێت لە دڵی لە سی لە ئەعزای ئێسکەکانی. چاوی، لوو، دەم هەمووی تەکمیلە ئەبێ 80% بۆ 90 بەڵام دەماخ دەماخ 10% دروست بووە بەڵام بەچی؟ کە یەتە یەکەم ڕۆژی کە ئەو مناڵە لە دایکە بێ. لەو ڕۆژەوە پرۆسەی پەروەردە و پەروەردە ئینجا فێرکردن پرۆسەی پەروەردە دەست پێ ئەکات بەچی؟ یەکەم باوشی دایک کە ئەیگرێت کە ئێمە ئەبینین لە سوشم میدیا و ئیسا پرۆسەکە تۆزە بەرەو پێشچووە کە مناڵ ئەبێ بۆ یەکسەر بچێتە ئامێزی دایکەوە لەو ئامێزەوە سۆز و خۆشەویستی هۆکارێکە بۆ ئەوەی کە ئەو مناڵە پەروەردە بکرێت کەواتە بە بەرکەوتەکردن بە چاو بە گفتوگۆکردن تۆ چی ئەکەی مناڵ پەروەردە ئەکەی. نمونەیەکی بەسیت بێنمەوە من کە بوونمە هەموومان کە دەسەکەین بە شۆفێری نابێ خۆمانی بۆ ئامادەکەین ئەتوانی یەکسەر بچین و سلوف لێبین سیارەکە ئۆتۆمبیلەکە لێ بخوڕین نا ئەبێ بچی چەند محاوەلاتێکەی بە پراکتیکی بە تیۆری تۆ خۆت ئامادەکەی ئینجا ئەتوانی بچی ئۆتۆمبیلەکەت لێ بخوڕی مناڵیش بە هەمان شێوەیە یعنی من ئەبێ خۆم ئامادەکەم بۆ ئەوەی بتوانم لە کۆمەڵگایە ڕەحمەت بوونێکیشم بۆ بێت و نەوەیەکی دروست بۆ کۆمەڵگایەکەم ئامادەکەم. وەکو باسم کرد یەعنی لە سەرەتایەکانەوە لە سفرەوە هەتاوەکو شەش مانگ تۆ ئەمە لە چیایە لە ئامێزی دایکایە کەواتە یەکەم ژینگەی پەروەردەکردن و فێرکردن ژینگەی ماڵەوەیە خێزانە لە ماڵەوە ئەم مناڵە یەک دایک دوای ئەوە باوک دوای ئەگەر خوشک و برا هەبێ چواردەورەکەی ئەگەر خێزان گەورە بێ باوان، خاڵ، مام ئەمانە هەر هەمووی دەور ئەبینن بۆ پەروەردە کردنی مناڵ ئەوی چەند بە فاکتەرێک و پرەنسیپێکایە کە باسی بکەین. مامۆستا لەگەڵ سەحەرا باسی ئەومان کرد کە بناغەی سەرەکی بۆ منداڵ داینەی لە سەرەتای تەمەنیەتی لە کۆرپەییەوەتی ئەم پەیوەندی لەگەڵ دایکی دوایی لەگەڵ باوکیا دوایی باوک و دایکەکە بەیەکەوە پەروەردەیەکی دروستیەکەن تاوەکو بتوانن بێتە سەر ئەو ڕێچکەی کە فێری شتەکانی بکەن. ئەم مناڵە ئەم قۆناغانە تێپەڕێنێ، ئەم قۆناغە دوای ئەبێ بە ساڵ ئەبێ بە دوو ساڵ، ئەم منداڵە دوو جۆر منداڵمان ئەبێ. منداڵێکمان هەیە کەمدووە و قسە ناکات و هیچ پرسیارێ ناکات. ئەمە ڕێگەی کەی ئەبێ لەگەڵ بەکار بێنی، ئێستا پێمان بڵێ ڕێگەکە چییە. منداڵێکیشمان هەیە ماشەڵڵای لێ بێ ئێمە پێی ئەڵێین مناڵێکی جوڵەیەکی زۆر زۆری هەیە شتە شکێنێ پرسیار زۆر ئەکات بەخوا من ئەو مناڵانەم زۆر خۆشەوێ خەڵک لقی لەو مناڵانەی زۆر جار ئەڵێمە کێشەن لە ماڵا مناڵ با تۆزێ ورد وریا بێت چونکە تۆ ئەڵێی مناڵە کەم دووەکان ئەبێ بێنینەوەی کە قسە بکات شت بڵێ چۆن بتوانین لەگەڵ ئەم دوو مناڵەیە ئەمە بۆ دایک و باوکان مامەڵەیان لەگەڵا کەین هەم گفتوگۆی تەندروست بێ هەم دووریش بێ لە توندوتیژی. وەڵای من پێش ئەوە کاک سەرکۆ ئەڵێم ئێمە با مناڵ پەروەردە کەین نەوەکو گەورەی کەین نەوەکو بەخێوی کەین لەبەرئەوەی ماشەڵا مناڵ قۆناغەکانی گەشەکردنی هەر گەورە ئەبێت ڕاستە. یەعنی ئەو قۆناغەکان بە گەورەی ئەڕوات و ئەوە نەبێ من بەخێوی ئەکەم ئەبێ پەروەردەی کەم ئەو مناڵانە بۆ نمونە مناڵێکمان هەیە وەکو جەنابت باست کرد کەم دووە تەبعەن ئێمە جیاوازیمان هەیە. جیاوازیمان هەیە لە دروست بوونی یەعنی هەموو بوونەوەرەکان و لە ناویانە مرۆڤایەتی من وەکو تۆ دروست نەبووم ئەو وەکو ئەو دروست نەبوو کەواتە جیاوازی تاکایەتی هەیە ئەم جیاوازی تاکایەتیە کە لە بایلۆژیە لە دەروونە لە ڕەفتارە لە خێزانە هەر هەمووی ڕەنگدانەوەی ئەبێ کەواتە ئەم چوار فاکتەرە دەوری هەیە لەسەر پەروەردەکردنی مناڵ و بەو جیاوازیەی کە هەیە وەکو ئەڵێی ئەو مناڵانەی کە جوڵە و حەرەکەیان هەیە تۆ ئەڵێی من خۆشم ئەوێ ئەسڵەن ئەو مناڵانە نابێ سەرکوت کرێن ئەبێ گەشیان پێ بدرێ تۆ ئەمانەیە وردە وردە ئەڕۆن ئەبن گەورە ئەبن و ئەبن بە لێپسراو و سەرۆکی وڵات و لە دام و دەزگایەکان ئەگەر من پشتگیری بم تۆ پشتگیری بی خێزان یەک خێزانی یەکەم ژینگەی یەکەم خێزانەک پشتگیری بێ و دووهەمیش ژینگەی دەرەوەیە کە لە ئیتر لە باخچەی مناڵانەوە دەست پێکا هەتاوەکو قۆناغی بنەڕەتی قۆناغی ئامادەیی زانکۆ ئەڕوا ئەم مناڵە ئەگەر پشتگیری بێ ئەو مناڵێکی سەرکەوتوو توانا دروست ئەهێنێ و بە بەرهەم ئەهێنێ بەڵام ئێمە ئەگەر سەرکوتی بکەین ئەوە بۆ نمونە یەکێک لە پرەنسیپەکان و هۆکارەکانی کە ئێمە مناڵی پێ پەروەردە بکەین یەکێک لەوانە پاداشتکردنە. چۆن پاداشتکردن؟ بە پارە نا. مناڵێکی کەم دووە من پاداشتی ئەکەم لە چی؟ لە کارە باشەکانی بەڵام بە پارە نا. ئەزانی باوەشکردن و ئامێزکردن بۆ مناڵ چەنە گرنگی هەیە و سوودی هەیە بۆ ئەو مناڵە کە هەست بە ئارامی و متمانە بکات کە گوێی لێ ئەگیرێت و حاڵەتێکی تریش ئەم کە مناڵە کە کەم دووە ئەم مناڵانە لەوانەیە بایلۆژی بێت لەوانەیە. هەندێک جار یەکێ لە دایک و باوکەکە خۆی وایە. جیناتە. ئیحتیمالە جینات بێ وەری گرتبێ لە باوانیەوە، لەوانەیە دایک و باوکەکە نەبێ لە خاڵان و لە مامیەوە، ئیتر ڕۆیشتووە لە باوانەوە بۆی ماوەتەوە. ئێمە لەگەڵ ئەمانە چی بکەین؟ ئەم مناڵە هانی بەی بیجوڵێنی قسە بکات چۆن؟ ئەگەر ئەم مناڵانە جاری وایە ترسیان هەیە، ترسیان هەیە لە گفتوگۆکردن، لە قسەکردن، ئەترسن هەڵە بکەن، سەرزەنشت بکرێن. وە لەمان کاتیشدا ئەترسن، زۆر جاریش ترساون. ترسێندراون. ئا لەبەرئەوەی دایک و باوکەکە لە دەنگی بەرز لە زۆر بابەت کە مناڵە دەری نابڕێ لەبەرئەوەی کە دەسەڵاتی نیە بەڵام ئەیکاتەوە ناو خۆی من مناڵ خۆم مامۆستا بمبورە لە ڕێگەی وێنەوە زانیومە کە کێشە لەگەڵ دایک و باوکیا هەیە یانی وێنەی بۆ کردوم وێنەی بۆ کردوم و ڕەنگیشی سور کردووە دەمێکی گەورەی کردووە ڕەنگی سور یانی هەمووی خوێندنەوەی هەیە کەواتە ئەگەر ترسی هەبێ و ترساو بێ ئەبێ چی بۆ بکەین؟ کەواتە ئەو ژینگەی ئێمە سەرەتا ئەچینە ئەو ژینگەوە، من کارم لەگەڵ مناڵا کردووە لە باخچەی مناڵانەوە، ئەمەی کە جەنابت ئەیڵێی من بە یەعنی بە پراکتیکی مامەڵەم لەگەڵ مناڵا کردووە کە لە بابەتی وێنەکێشانا پێمان وت وێنە بکێشن، مناڵ هەبووە دایک و باوکی کردووە هەیە خانوویەکی کردووە حەزی کردووە خانەکەی بەو شێوازە بێ شێوەی ئۆتۆمبیلێکی بۆ کردوون حەزی لێ بوون جا ڕەنگی سوور بێ کەواتە وەکو جەنابت ئەڵێی ئێمە بەم بە وێنە کێشان ناخی مناڵەکەمان بۆ دەرکەوت یەکەم ژینگەیەکی تەندروست لە خێزانەوە سەیرەکەی ئەو خێزانانەی کە ئاستی وشیاری لە دایک و باوکا هەیە، تەبایی لە دایک و باوکا هەیە، ئاستی ڕۆشنبیری لە دایک و باوکا هەیە، دایک و باوک شاد بن. یەک ڕە من وا ئەڵێم دایک و باوک بۆ نموونە مناڵەکەم هەڵە ئەکا مناڵ تا قۆناغی پێنج ساڵی لە سفرەوە تا پێنج ساڵی نازانێت ئەبێ تۆ ئاڕاستەی کەیت نازانێ ئەم شتە هەڵەیە یان ڕاستە. کەواتە ئەرکی ئێمەی دایبابانە کە ئاڕاستەی کەین، فێری کەین. ئەم مناڵانە کە لەو ژینگەیان، لە ژینگەیەکی ئاسوودەیان، تەبعەن سەربەسترێکن. بەڵام کە سەیرمان کردووە، بەدواداچوونمان کردووە لە ڕێگای ڕێنماییکاری پەروەردەوە یان ئێمە کە چووینەتە ناو ماڵەکانەوە کە خواستوویەتی کە ئێمە بچین، سەیرەکەین ناتەبایی دایک و باوکە. من ئەڵێم سین ئەو ئەڵێ جیم. یەعنی دژایەتی کردن، شکاندنەوەی. باوک بۆ دایکەکە یان دایک لۆمەکردنی باوکەکە لەمە مناڵ مناڵ لە چاوی بینینەوە فێر ئەبێ نەوەکو لە بیستنەوە ئەوەی بیبینێ دووبارەی ئەکاتەوە کەواتە یەکەم خێزان و ژینگە زۆر دەور ئەبینێت ئێمەی پەروەتکاران ئەگەر بتوانین ئەم ژینگەی کە وا لەو مناڵە ئیتر خوا خواستوێتی لەو ژینگەیە هەڵکەوتووە ئێمەی پەروەتکاران لە دەرەوە ئەگەر بتوانین دڵسۆزانە بمانەوێ نەوەیەکی تەندروست و سوودبەخش بۆ کۆمەڵگا بێنین ئەبێ هاوکار بین بە بە چەند هۆکارێک بچینە ناو خێزانەکان و ئەگەر ڕێمان پێ بدرێت تۆ جاری وایە ڕێت پێ نادرێت گفتوگۆکردن بە سەردانی کردنیان بە ڕاوێژکردن لەگەڵیانە بۆ نمونە بە سیمینارکردن یعنی وای لێ بکرێت وەکو چۆن باسم کە ئەم دایک و باوکە پێویستی بە هاوکارییەکە لە دەرەوە. یەعنی ئەمە چەند هۆکارێکە تێمە ئێمە گەر بە پراکتیکی بۆی بڕۆین هاوکار بین بۆ ئەو مناڵانە. بەڵام ئەو مناڵانەشی کە جوڵەیان هەیە سەیرەکەی لە خێزانێکی واعین، خێزانێکی تەندروستە، خێزانەکە ئەکادیمی گفتوگۆی تیا ئەکرێ، باسی ڕۆشنبیری تیا ئەکرێ، ڕاوێژ ئەکرێ. ئیسە وای لێ هاتووە بە داخەوە کاتی نان خواردن خێزان کۆ نابێتەوە. ئێمە گەر کاتی نان خواردنمان گونجاو بێ خێزان تیا کۆ بێتەوە، سەرۆکی خێزانەکە ئیتر باوکە یان دایکە یان بەخێوکەرەکە کۆ بێتەوە لە کاتی خۆیا ئەو مناڵانە لە چواردەوری دایک و باوکا کۆ ببنەوە، باوکەکە باسێکی خۆی ئەکا ڕاوێژ بەڵام نەوەکو گرفتەکانی دەرەوەی کاری بێنێتە ناو خێزانەوە نا گفتوگۆی لەگەڵاکە دایکەکە گفتوگۆی ئەو ڕۆژاکە مناڵەکە گوێڕاگر ئەبێت ئەتەکێتی گفتوگۆکردن قسەکردن فێری یاسا ئەبێت. بەڵێ بەڵێ فێری یاسا بێ یەعنی بۆ نمونە ئێمە لە ماڵی ئێمە کاتمان دیاری کراوە بۆ نان خواردن ئەبێ لەو کاتە هەمووی ئامادە بێ نەوەکو من نازی مناڵەکەم یەکێکیش لە مەرجەکان نازە ناز وای لێ کردووە کە ئەو مناڵە وا بێ قەی ناکا وازی لێ بێنە نازکێشانەکە تۆ لە خۆشەویستی ئیسە خۆشت ئەوێ بەڵام دەرئەنجامەکەی بۆ پاشەڕۆژ تەئسیر لە مناڵەکە ئەکا ئەو نازە. مامۆستا شەهلا سەرکۆ باسی ئەو مناڵانەی کرد وتی. جۆڵیان زۆرە ئەنرژیان زۆرە. خۆم وا بووم هەندێک جار چۆن لە مناڵیا وا بووی؟ جۆڵ وارە وەڵا. سەرکۆ ئێستا لە مەکتەبیش دایم مامۆستایان کردم بە مراقیب. بەداخەوە ئەها. ئەبێ ئەو مناڵانە مەشغوڵ کەیت. مامۆستا شەهلا. بەرپرسیاریەتیان بەیتێ. ئەگەر مناڵێک هاتوچۆی زۆر بوو هارو هاج بوایە ئەیان ئاوری قورەتە بەڵام کەس نەیەو فرە جوڵەیە ئێسە مناڵی فەقیر تۆزێ دێت و ئەڕوا ئەڵێن فرە جوڵەیە ئا ئەم لەزگەیە خێرا لێ ئەیەت بەڕاستی منداڵێک هەرچەند ئا ئەم مناڵ زۆر سەیری تەلەفزیۆن و مۆبایل و ئەمانەکا تۆزێک ئەوای کردوە بەڕاستی کێشەی بۆ دروست کردوە دەستەواژەیەک هاتوەتە ئارا baby digital ی پێڵێن ئەگەر بەڕێزت بۆم ڕاست کەیتەوە وایە یا نا ئا ئەم مناڵانە بەڕاستی ئەبینین جموجۆڵێکی زیاد لە ڕادەی نائاساییان تیایە کە تۆ ئەبینی مۆبایلەکەی لێ دوور ئەخەیتەوە مناڵەکە ئاسایی ئەبێتەوە بەڵام بە شێوە گشتیەکەی منداڵێکە هاتوچۆی زۆرە جموجۆڵی زۆرە زۆر جار دایک و باوک ئەیباتە میوانی بۆ نمونە تۆزێک دێت و ئەڕوا ئەم مناڵە جوڵەی زۆرە بیبەنە سەنتەرێک دایکەکە ئیتر ناوێرێت هاتوچۆ زۆر بکا وردە وردە دووری ئەخاتەوە لە تێکەڵ بوون بەڕاستی شێوازە دروستەکەی مامەڵە کردن لەگەڵ مناڵێکا هاتوچۆی زۆرە جموجۆڵی زۆرە شت زۆر ئەشکێنێ لەگەڵ ئەمانە چۆنە بۆی کە سەرکوتیشی نەکەیت. ئەو مناڵانە تەبعەن ئێمە وتمان فروق فەردی هەیە جیاوازی هەیە لە مناڵێکەوە بۆ مناڵێکە بەو هۆکارانەی بەو فاکتەرانەی کە باسمان کرد لەوانەیە بۆماوی بێ جیناتی بێ ژینگەکەی وای خواستبێ دەروونی بێ کە تەئسیری لەو مناڵانە کردووە بەڕاستیەکەی ئەو مناڵانە هۆکار بۆ کە نازی یان یان پشتگوێ خراوە ئەوێ خۆی دەرخات بە حاڵەتێک سەرنجی بەرامبەرەکەی ڕاکێشێت. کام مناڵ وایە؟ بۆ نمونە ئەو مناڵانەی کە ئەیەوێت تۆڵە لە دایک و باوکی بکاتەوە. مناڵە بڵێن دایک و باوک ناز بەو نازی نایەتێ بە سەرقاڵبووی بە کار و کردەوەی لە دەرەوە وا ئەکات مناڵەکە دەنگە دەنگ غەڵبە غەڵب بیانوو دروست ئەکات. لەو کاتە منی دایک و باوک چی بکەم لەگەڵ هات و هاواری ئەوا من هات و هاوار نەکەم. بۆ ئەو مناڵە هەست بە نەقسێک ئەکا، هەست ئەکا کە خۆشەویستی نەدراوەتێ، ئەیەوێ سەرنجی تۆ ڕاکێشێ بۆ لای خۆی. ئەمە حاڵەتێکە. ئەگەر ئەو مناڵە دەستی کرد بە دەنگەدەنگ و هات و هاوار و جووڵە، با من نەقیژێنم بەسەریا، هاوار نەکەم بەسەریا، دابنیشە بۆ وا ئەکەیت. نا، لەبەرئەوەی ئەرکی من پێشوەختە ئەوە بووە کە من ئەبێت لە ئامێزم کردبێت، ڕۆتینی ڕۆژانەم فێر کردبێت، سووربوون لەسەر بابەتەکان، متمانەبوون بە مناڵەکە خۆی، من ئەگەر ئەو هەنگاوانەم بۆ فەراهەم نەکردبێت ئەوا وای لێ ئەکا نەقسێک دروست ئەبێت، بەڵام جاری واشە مناڵەکە خۆی مناڵێکی حەروکە، مناڵێکی بە جوڵەیە. مناڵێک کە توانای هەیە ئەیە بەو جوڵە بیکاتە دەرەوە خۆی بەتاڵ کاتەوە بەڵام ئێمە نا ئێمە ئەڵێین ئەبێ مناڵ ئاقڵ بێ دابنیشێ ئەگەر مناڵەکە دا ئاقڵ بوو دانیشت موبالەکەی خۆم مایە دەستی وام لێ کرد ئەمە یەعنی ئەمە پەروەردەیەکە ناتەندروستە وای لێ ئەکەی مناڵەکە بەس فەقیر بێ و ژیر بێ نا ئەو مناڵانەی کە زیاتر پرسیارەکەن لە پاشەڕۆژە ئێمە لە قۆناغی باخچە و بەدواداچوونمان کردووە ڕاپۆرتمان کردووە ئەو مناڵانەی کە لە باخچەوە کە چوون و ڕێکار و کارامەکانی ژیانیان فێر کراوە زۆر جیاوازن لەو مناڵانەی کە قۆناغی باخچەیان نەبینەوە لە قۆناغی بنەڕەتیە چوونەتە ئەوێوە. ئەم جوڵەیە یەک ئەوە یەک هۆکارێکێتی دووش لەوانەیە بۆ ماوەیی بێت و ئیستا وای لێ هاتووە بە داخەوە پەروەردەی تایبەت زۆر بووە کە حاڵەتەکانێتی من زۆربەی زۆری بۆ ناتێگەیشتنی دایکان و باوکان و بەخێوکەران و پەروەدکاران ئەیگێڕمەوە ئەم مناڵە قیچێکە پرسیارەکە یانی خوا وای دروست کردووە توانایەکی هەیە با من پرسیار بە بە توانای خۆی وەڵامی بەمەوە با درۆی لەگەڵا نەکەم با بە ڕاستی وەڵامی پرسیارەکانی بەمەوە لەو حاڵەتە ئەو مناڵە واز ئەهێنێ بەڵام من ئەگەر ڕاستگۆ نەبووم لەگەڵیا سەرکوتم کرد وا ئەکات وەکو تۆڵە کردنەوەیەک ئەیکا بە دەنگە دەنگ بە هاوار کردن ئەڵێ وا تۆڵە لە دایکم ئەکەمەوە لە باوکم ئەکەمەوە کە ئەوەی کە من ویستومە بۆی نەکردوم ئەوەش یەکێکە لە حاڵەتەکان. باشە مامۆستا زۆر جار ئەڵێین ئێمە ژیان لە مناڵەکانمان قورس نەکەین یانی هەر دانیشین با هەر بەم دەستەواژەیەش بڵێم نەسیحەتی کەین نەسیحەتی کەین نەسیحەتی کەین ئەم مناڵە هەزم کردنی نامێنێ تۆ مجارێ بتەوێ گفتوگۆی لەگەڵا کەی ئەو مناڵە ئامادە نییە یانی ئەبێ کاتێک بێت کە بزانی ئەم مناڵە دەرفەتی هەیە یانی بۆ نمونە باسی ئەم مناڵانەمان کرد کە ماشەڵا جوڵەیەکیان تیایە بەخوا ئەو مناڵانە بەهرەیەکیان تیایە وەرە بەهرەکەی بدۆزەرەوە سوودی لێ بینی لە وەرزشایە. لە هونەرایە، لە بەهرەیەکی هەیە گوێڕایەڵە شتەکانێ بە قسە ئەکا. بەڕێز ئێستا خۆت وتوتم من وابووم ئەڵێ بێ مناڵانە مەشغوڵ کەی بەرپرسیارێتیان بەرێ. یانی دایک ئەڵێن میرەبانە دایک ئێمە لە دایکمانەوە هاتوینەتە دنیاوە دایک چی بکەی بە تایبەتی من کوڕم خۆم ئەزانم زۆر کوڕ نازایە بە کوڕەکان بە هەموو یە بەس بە کوڕە چونکە کوڕ کەتن زۆرە نێتە وەکو کچ نییە زۆر دایک ئەتوانێ ئەم شێوازی گفتوگۆیە لەگەڵ مناڵەکانی بکە کوڕم هەرچیەکە کرد وەرە بە من بڵێ مامۆستا بۆ ئێمە لە ڕابردووە هەر بۆ خۆمان بۆ جیلی سەردەمی خۆمان پارەیان بۆ کردبووین بە سنووردار بەیانیان سەعات دە نیوەی پارەکە و بڕۆ شتێکی پێ بکڕە، عەسریش پێش ئەوەی بچیت گۆڵیەکە بکەی یارێکە بکەی نیوەی کە بکڕە. ئێستا مناڵ ئەم هەڵەسێ پارەیاتێ و هەڵەسێ نازیاتێ گوێ لە کەس ناگرێ مۆبایلەکەی بە دەسەوەیە تکا و ڕجای تیاکەی یەک کەوچک نان بخۆ نانەکەش ئەخوا بە نابەدڵیی خوا هەموومان ئەمانەمان بینیوە بۆ نەمانتوانیوە ئەم کۆنتڕۆڵە بە شیوازێکی باش بپارێزین کە لە ڕابردووە نەریت بووە تیامانە هەتا بانگی نەیایە و باوکمان نەهاتایە و لەسەر سفرەکە کەس کەوچکی لە خواردن نایە بەڵام ئێستا لە ژوورەکەی خۆیەتی یەکێ لە دەرگایە وە چیە ئەم تەلەفونی خۆی کردوە delivery یەکەی بۆ هاتووە ئاوەکەشی تیایە نایە لە سەلاجەکە ئاوەکەش بەرێ ئیتر گفتوگۆی چی لەگەڵا کەین ئەمانە واقیعین با باسی کەین چۆن بتوانین ئەم کۆنتڕۆڵە بەدەست بێنینەوە بە ڕێی گفتوگۆیە بە هەماهەنگی خێزان و خوێندنگەیە بە هەماهەنگی ئەوەیە کە ئێمە بتوانین ئەم مناڵە ڕێگایەکی کەی لەگەڵا بدۆزینەوە نەک توونوتیژی بێت بەڵام بەچی؟ بەڕێزت لە سەرەتای وتت باوک و دایک یەک قسە بن نەک یەکێک پشتی بگرێ یەکێکیان بڵێ بۆ لێی یەکیان بڵێ بۆ ناگری نە لێی مەیە بەڵام لەگەڵ یەکا بن بۆی کە مناڵە بێتەوە سەر خەت. بەداخەوە ئەوەی کە ئێمە تێبینیمان کردو واقعیش ئەوەیە کە ئەو خێزانانەی کە گەورەن، فەرقی هەیە لەگەڵ ئەو خێزانانەی کە بچووکن. خێزانی گەورە دایمە باوانیان لەگەڵایە یان خاڵە یان پورە. ئەم مناڵە مناڵ نازانێت هەڵە ئەکات تۆ بێ هەڵەکانی چۆن بە بەوە نای ڕەسەن تۆ هەڵەت کرد ئەبێ لەوە پێشتر تی بگەیەنی تۆ ئەم هەڵەیەت کرد لەبەر ئەو هۆکارە ئاوا و ئاوا هی یەعنی بە چەند هەنگاوێک بۆی ڕاستەکەیتەوە. ئەگەر من خۆم من و من و باوکی ئەو مناڵە تەبا بین ئەڵێ داری خوار سێبەرەکەی ڕاست نابێتەوە کەواتە سێبەرەکەش هەر خوارە بێت. ئەمە وایە کۆمەڵگا دەوری هەیە خێزان دەوری هەیە. ئەم مناڵانە ئەبێ سنووریان بۆ دابدرێت جاران خێزان کۆ ئەبووەوە ئەو خێزانی بۆ نمونە ئەگە بڵێن گەورە بێت نازی ئەدرێتێ لەلایەن نەنکیەوە لەلایەن باپیریەوە لەلایەن خاڵیەوە مامیەوە نازی ئەدرێتێ وای لێ ئەکرێ ئەو ناتوانێ قسە بکا بەڵێ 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 ئەگەر ئەم تەبایە هەبێت ئەو مناڵە بزانێ کە پشتی ناگیرێت بزانێ کە یەکێک نیە دیفاعی لێ بکا لە هەڵەکەیە نەوەکو لە ڕاستەکەیە بەردەوام نابێت. ئەم مناڵە بۆ نە هەڵەیەکە کات من ئەبێ سەرزەنش کرێ ئەبێ مناڵ پێی بوترێ ئەمە هەڵەیە ئەبێ بە مناڵ بوترێ نەخێر نابێ بەردەوام بڵێی بەڵێ ئەوەی کە داوای کرد بەڵێ نە نەخێر زۆر گرنگە کە تۆ بۆ مناڵی بەکار بهێنی منا دایک و باوک هەیە ئەمەیان بە بۆ تەواوکردنی ئەوە ئەڵێ وەڵا من دڵم نایە هەتاوەکو ئیستا مناڵەکەی گەیشتۆتە قۆناغی ئامادەیی نازانێ ئەو مناڵە کە دایکی لە ماڵەوە نەبوو باوکی لە ماڵەوە بۆ خۆی خواردنێکی سادە و ساکار بۆ خۆی ئامادە بکات. ئێستا بە شانازیەوە ئەمە دایک و باوکەکان باسی ئەڵێ دڵم نایە یەعنی تۆ ئەم کەواتە تۆ مناڵێکت پەروەردەی تایبەت خستە ناو ئەم کۆمەڵگایەوە ئەی تۆ ئەم مناڵە باوەڕکە لە لە با هینا لە قۆناغی زانکۆیە من خوای خوا نەیبڕێ مناڵەکانم دوانیان یەکیان زانکۆی تەواو کردووە و ئیستا پارێزەرە ئەوی تریشم لە کۆلێژی پزیشکیە تەمەن درێژ بن. یەعنی وام بەرپرسیارێتی ماونەتێ ئەم مناڵە کە لە بیدایەتەوە بەرپرسیارێتی دیایە توانای هەڵگرتنی بەرپرسیارێتی هەبوو جیاوازە بێ لەوی ترا بەڵام کە من نازمایە وتم نا با بەرپرسیارێتی ئەو بەرپرسیارێتیش چۆنە خۆ من بەرپرسیارێتی لە مناڵەوە لە بیدایەتەوە کە فێری بکەی قەیچێکە کە لە کاتی خواردن ئامادەکردنە با قاپەکان لە مێزەکەوە بیاتە دەستم کۆی بکاتەوە. ئەمە بۆ ژیانی خۆی باشە ئەمە بۆ کەوات ئەمە ورد تەبعەن ئەمە چۆنە تۆ بەرپرسیارێتی دیایە و لەگەڵیشیا سنوورت بۆ کارەکانی بۆ دانا و پاداشتت کرد سزات ئەبێ پاداشت و سزای بەڵام ناڵێم بە جەستەیی ئەبێ بە تۆنی دەنگت بە شێوازی سەیرکردنت ئەمە تۆ سزای ئەو مناڵە بیت بۆی بە بەردەوامی نا. بەڵام یەکێکیش وەکۆ کە باسم کرد کە دیفاعی لێ کرد تەواو ئەڵێ من یەکێک لە پشتمە و دیفاعم لێ ئەکات و بە بەردەوامی لەسەر ئەوە بەردەوام بێ لەسەر ئەو هەڵە بەردەوام بێ. بەداخەوە یەعنی ئیستا وای لێ هاتووە شانازیە کە من مناڵەکەم ئایپاتێکی کوالێتیکی باشی پێ بێ مۆبایلێکی کوالێتی باشی پێ بێ ئەینێرمە فڵانە شوێن بەو شێوازە نە بەداخەوە جاران هەتاوەکو خێزانەکان لەناو یەکا کۆک بوون هاتوچۆی کۆمەڵایەتی هەبوو دایک ئەڕۆیشت مناڵەکانی لەگەڵ خۆیان ئەبرد سەردانی ئەکرد ئیستا من لەم ماوەیە سەردانێکی ماڵم کرد کە خزم و کەسی خۆمە زانیم مناڵەکان لە ژوورەوەن هەر مناڵە و لە ژوورێکە ئایپاتێکی پێیە موبایلێکی پێیە کە پرسیاریشم کرد لە دایکەکە تومەز لە کۆنتڕۆڵ دەرچووە بە قسەی ناکە لەم مەرحەلەی ئیستەیە من وتم بە تەنیای مناڵەکانت خەوتوون دوایی کە ئاگام لێ بوو گوێم لە دەنگیان بوو لە ژوورەوە بوون یەعنی تۆ وا لەو مناڵە نەکەی کە میوانت هات کە کەسێکت هات ئەم مناڵە بێ هاوکارت بێ لە میوانداریە لە گفتوگۆکردنە سڵاوێک بکا کەسەکان بناسێ بەڵام ئەو گۆشەگیریە ئەو دابڕانە کە هۆکارەکەشی ئێمەین وای کردووە کە ئێمە وردە وردە پەروەردە بەرەو ئاڕاستەیەکی باشانە ڕۆ. هیوادارین کە ئەمە بەرەو باشتر بڕوات. سوپاس بۆ تۆ مامۆستا، سوپاس بۆ زانیاریەکانت، بە هیوای ئەوەی کە دایک و باوک لەم گفتوگۆی ئێمە سوودیان بینیبێ و بتوانین کۆنتڕۆڵی مناڵەکانمان بە شێوازێکی باش بکەین لە ڕێگەی شێوازی گفتوگۆ. دووبارە سوپاس بۆ تۆ. سوپاس بۆ دەستت ئێوەش. خۆش زۆر بێت. زۆر سوپاس. سوپاس. سوپاس بۆ ئێوە. سوپاس. بەردەوام.